ڕوو لە سەیدسادق ئەکەین، لەوێ هەڵمەتی بڕینی کارەبای زێدەڕۆ دەستی پێکردووە، لەو بارەیەوە پەیامنێرمان ڤیناتا لەگەڵمان دەبێت زانیاری زیاترمان پێدەدات، فەرموو ڤین سەبارەت بە هەڵمەتەکە زانیاری زیاترمان پێ بدە. بەڵێ ئەژین، دیارە ماوەیەکی زۆرە هاوڵاتیانی دانیشتوی سەیدسادق گلەیی کە لە خراپی کارەبا دەکەن بە تایبەتی کارەبای نیشتیمانی کە دێتەوە زوو زوو کارەباکە دەبڕێت و هاوڵاتیان هیچ سوودێکی لێ نابینن بۆیە ڕووی دەمیان کردوتە ئەو کەسانی کە بەرپرسی یەکەمن لە شارەکەدا بۆ ئەوی کە هۆکار و گرفتەکانی بزانن دیارە هۆکاری سەرەکیش هاوڵاتیان بوون کە بڕێکی زۆر زۆر کارەبایان بە شێوەی زیادەڕۆ ڕاکێشاوە ماوەی دوو ڕۆژە هەڵمەتێک لە نێو سەیدسادقا دەستی پێکردوە من ئەمەوێ زانیاری زیاتر لە بەڕێوبەری وێستگەی کارەبای سەیدسادق ئاسۆ ئەحمەد بپرسم سڵاو لێبێت کاک ئاسۆ ئەگەر پێمان بڵێیت چەند ڕۆژە ئەم هەڵمەتەتان دەست پێکرد تا چەندێ سوودی هەبووە بۆ گەڕاندنەوەی کارەبای نیشتیمانی بۆ شارۆچکەکەتان؟ بەڵێ سەرەتا بەخێرهاتنتان ئەکەم ئێمە ڕۆژی دووهەمە گەڕێین بە هاوکاری هەردوو تیمی چاکسازی کارەبای سەیدسادق و وێستگەی کارەبای سەیدسادق و بە ئاگاداری بەڕێز قایمقامی سەیدسادق و پۆلیسی ناوخۆمان لەگەڵایە ئێمە ئەگەڕێین ئەو ماڵانەی کە سەرپێچیان کرد لە ژێری سەعاتەوە یاخود ئەو جۆزانەی کە دامانا لە سەیدسادقا لەبەر ئێمە کێشەی overload مان هەیە لە وێستگەکانا ئێمە ئێسا ئەگەڕین لە یەکەم ڕۆژا کە گەڕاین هەتاوەکو ئێسە پێشتر پێنج مەحەویلەمان تەخفیز دەکرد لە فەرعەکانە لە ئەم گەڕەکە ئێسا بەو حەملە کە گەڕاوین هەنێ سەرپێچیمان گرتووە هەتاوەکو ئێستا ئەو کێشەیەمان نەماوە و نە مەحەویلەیش ڕاگرین و load یش باش دابەزیوە. هاوڵاتیان گلەیی ئەوەکەن کە کارەبا خراپە، ئێوە لە ماوەی ئەم دوو ڕۆژەیا کە گەڕاون تا چەندێک سەرپێچیەکانی هاوڵاتیان بۆتە هۆکاری سەرەکی بۆ خراپبوونی کارەبای نیشتمانی؟ لە ڕاستیا خۆی کارەبای نیشتمانی بە شێوەیەکی گشتی کەمە لەم کاتە، لەبەرئەوەی مەوسمی ئەوەیە کە load بەرز دەبێتەوە کارەبا ناتوانێت وەکو پێویست دابین کرێ، ئێمەش بۆ خۆمان گلەییمان هەیە لە کات و لە پێدانی کارەبا، بەڵام لە ڕاستیا ئێمە کێشەیەکی ترمان هەیە لە سەیدسادقا لەو کاتەی کە کارەبای نیشتیمانی کێشەی overload مان بۆ دروست دەبێت. ئێمەیش هاتووین بەو خەڵکە بڵێین داواتان لێ ئەکەین سەرپێچی کارەبا ڕاگرن و ئەو سیستەمی جۆزەیش کە ئێسا هەیە کەس لای نەبا، لەبەرئەوەی لە حاڵەتێکا ئێمە ئەگەر ویستمان خۆمان لابەین خۆمان کە کارمەندانی کارەبا خۆی لایەبا. لە ئامانجیش لە دانانی ئەو جۆزانە تەنها لەم کاتە ئەوەیە کە کێشەی کەمی overload مان بۆ کەم کاتەوە کێشەی load مان نەمێنێ لە وێستگەکانا. ئەمەوێت قسە لەگەڵ بەڕێوبەری کارەبای سەیدسادق بکەم کاک عەتا ئەگەر پێمان بڵیت ئەو هاوڵاتیانە کە کارەبایان بە شێوەی زیادەڕۆ ڕاکێشاوە ژمارەیان چەند بۆ لە ماوەی ئەم دوو ڕۆژەیە کە زیادەڕۆکانتان لابردووە سەرجەم هاوڵاتیانیش بێ جیاوازیەگرێت و یاخود تەنها هاوڵاتی ئاساییە؟ کە ئێمە ئەم حملەمان دەست پێ کردووە بەڕاستی feeder ەکان و محەولەکانی گەڕەک هەمووی باری قورس بووە و هاوڵاتیان سوود لە کارەبا نابین وە لەو کارەباکەش کەم بووەتەوە لەم ماوەیەدا تقریبان تا ئێستا پ سەرپێچیکەرمان گرتووە و ناوەکانمان تۆمار کردووە و هەندێکیشیان کارەباکانمان بردووە و بۆی بخەینەوە سەر سکەی خۆیان. هەڵمەتەکە تا چەندە کاریگەری هەبووە؟ هەڵمەت ئەم هەڵمەتە ئێمە بەردەوامە بین و کاریگەریشی هەیە دڵنیام لەوەی کەوا بتوانین ئەو load ە زیای بە فیڕۆ ئەچێ بیگێڕینەوە بۆ هاوڵاتیان. سپاس بۆ زانیاریەکان. بەڵێ ئەژین لەم گەڕەکانەیە ژمارێکی زۆر زۆر هاوڵاتی بە شێوەیەکی زیادەڕۆ کارەبایان بۆ ماڵەکانیان ڕاکێشاوە لەگەڵ ئەوانەشدا گلەی لە خراپی کارەبای نیشتیمانی دەکەن بۆیە لە ماوەی ئەم دوو ڕۆژەدا کەم هەڵمەتە دەستی پێکردووە هاوڵاتیانیش ئەڵێن کارەبای نیشتیمانی باشتر بووە لە ڕۆژانی دیکە بۆیە هەڵمەتەکە بەردەوام دەبێت تاکو سەرجەم ئەو زیادەڕۆیان دابرێت کە لەگەڵ لەلایەن هاوڵاتیانەوە دانراوە. ئەڤین عەتا لە سەیدسادقەوە لەگەڵمان بوو.